تەبیعی سارانە بەهۆی بارینی بەفرێکی زۆر لە ناوچەی حەسەن بەگ، بە تایبەتی چیای حەسەن بەگ و چیای کۆڕەک و هەر سنووری سۆران بەعام سنوورێکی گەشتیاریە، بەڵام بەهۆی بوونی ڕێگاوبانی سەخت و ڕێگاکان هەندە ئاسان نینە، بۆیە بە ئاسانی گەشتیارەکان ناتوانن بێنە سەردانی ئەو ناوچەیە بکەن. سنووری سۆران، هەلکەوتەی سنووری سۆران بەخۆی هەلکەوتەکی گەشتیاریە، یعنی ئەگەر تەماشای بکەن کە داخلی سنووری سۆرانە بە هەموو ناوچەکانی گەشتیارینە، هەر لە مەنتیقەی سیدەکان و ناوچەی حاجی عومەر. گەشتی زستانە جیاوازیەکەی ئەوەیە هەم کەشوهەواکەی لەبارە و خۆشە، بەفر ئەباری، هەمیش ئەگەر بەراورد بکەین لەگەر هاوین، هاوین بە حوکمی ئەوەی گەرمای زۆرە، گەرمایەکی بەتینی هەیە، خەرک زۆر ناتوانێت بێتە دەرەوە. ئەگەر بچێنە دەرێ ئەو مەنتیقانەی کە دێن زیاتر ئەو ناوچانە نەکەوە فێنکن، بەڵام لە زستانە هەر تەبیعاتی زستانەی بەخۆ هەموو شوێنێک شوێنی ینی گەشتیاری پێوە دیارە. سەرەتا بەخێرهاتنی کەناڵی پەیام دەکەم. ئازیەتتان کێشا. بەڕاستی کە شەوایەکەی ئێستا زۆر زۆر ساردە بەس ڕۆژەکە خۆشی کردیە و خۆم لە هەولێرەوە ڕاهاتووم، خەڵکی بیانیشی زۆر لێیە، عەڕەبی لێیە، هیوای تێدایە لە ئەوروپای ڕاهاتیە، بەس ئەوەی مشکلەیە ڕێگەکەی زۆر زۆر ناخۆشە، یانی هەموو سارێک ناتوانین دەرچی، ئەگەر بکرێ لۆ هاوینێ تۆزەشکەی بەریکەن زۆر زۆر باشە، چونکە ئێرە جێیەکی زۆر زۆر سیاییە، هەتا درەنگان هەتا وەختەکی زۆر بەفر دەمینێتەوە لێرە. ئەو پێشنیارم ئەگە بگەیەننە حکومەتی زۆر زۆر باشە، جادەکەمان تۆزەک لۆ گەورە کەن، چونکە تا ئێستا سێ سارە چار سارەمان دەرهینایە، هەموو عاسێ بووینە. سەرەتا خێراتنا کاناڵە پەیامت کەین. گەشتەکە زستانێ وەکی جەوەکی حەسەن بەگ زۆزکە هندرێنە ئەو جیانە بەفرەکێ یەکجار زۆر لێ تێت وەکی ناوچەی دینینن. حەسەن بەگ تازە یەعنی بوویتە شوێنێکی گەشتیاری، الحمدللە خەلکێکی زۆر ڕووی لە ناوچەی حەسەن بەگت کرد. لە ڕووی ڕێگەبانش باشە خراپ نییە، لە ڕووی ئەمنیەت زۆر باشە، وەکی هەندە ناوچەی دینینن زۆربەی ناوچای هەی ئەلغەمن یان جادێت و یان لە هەندێک ئاستادا بۆ گەشتیاری نابیت، بەس حەسەن بەگ ناوچەیەکی زۆر زۆر باشە بۆ ڕووی گەشتیاری و الحمدللە شوکر هەتا نوکەش چ مشکیلە و چ کێشە نەبوونە. وەڵاهی لە ڕووی گەشتیاری و بەفرەوە هیچ مشکیلەیەکی نییە الحمدللە شوکر، بەفرەکە خۆش لێتێت، بەفرەکە باش لێتێت، بەفراوی زۆرت مینیتن تایبەت بۆ هاوین و ئەو وەختانەش. ئەز بم دێ دل من و تەدەن دیارە شتەکە دێ قەومیت. عەزیزم مەمنون خێراتن. السلام عليكم حبايبي، اليوم من محافظة أربيل من اقليم كردستان محافظة أربيل نحيي كل عوائلنا العرب والأكراد ونهني بهم بقدومهم إلى جبل حسن علي بيك. طبعا الأجواء هناك كلش حلوة. أنا شخصيا من محافظة صلاح الدين مدينة تكريت. أهلا وسهلا بكم بكل العرب والأكراد. طبعا هنا الملقى مال الأكراد بالعامية احنا نقولها، الملقى مالتهم جدا راقي وأخلاقهم جدا راقية، وحقيقة يعني شفنا أجواء تختلف عن اللي كنا راسميها وعن الصورة اللي موضحة. كذلك الأجواء أجواء الثلج، حبايبي تعنوا وانسوا عوائلكم. يعني حقيقة إنه يعني خلينا نقول إنه أهاليتنا مختنقين، طلعهم ونونسهم هنا، هاي الأجواء الحلوة الراقية. زين، ونحييكم وأهلا وسهلا بكم.